سڵاوتان لێبێ. ژنان بەرپرسیارن لە بەرامبەر هەڵوێست پیشاندان دژی داگیرکاریەکان. بۆ ڕای گشتی، ئاشکرایە دەوڵەتی داگیرکاری تورکیا بە شێوەیەکی دژوار داگیرکاری لەسەر گەلێک وڵات و هەرێمی ڕۆژهەڵاتی ناوەڕاست و تەواوی بەشەکانی کوردستان بەڕێوە دەبات، بەڵام ئەو هەرێمەی کە زۆرترین زیانی بەرکەوتووە لەو داگیرکاریانەدا باشووری کوردستانە کە داگیرکاریەکان تێیدا زیاتر ئەنجام دەگرێت. ئەویش بە هۆکاری ئەو هێز و لایەنانەی کە چاوساغی بۆ دەوڵەتی داگیرکەری تورکیا دەکەن. لە ساڵانی 1992 بە دواوە هەتا ڕۆژی ئەمڕۆ دەوڵەتی تورکیا ڕۆژ بە ڕۆژ هەموو جۆرەکانی داگیرکاری بەڕێوە دەبات لە هەرێمی کوردستاندا وەک داگیرکاری سەربازی، سیاسی، ئابووری، کلتوری، سروشت و ژینگەیی. داگیرکاری سەربازی لە لوتکەدایە جگە لە جێگیرکردنی بە دەیان بنکە و بارەگای سەربازی تۆپباران و بۆردومانکردن و سەرەرای شەهیدکردنی کەسانی شۆڕشگێڕ بە سەدان خەڵکی مەدەنی بوونەتە قوربانی و هەر وەک لە ڕۆژی پێنجی ئەم مانگەدا بە شێوازێکی هۆڤانە و بێ ناسینی هیچ سنوورێک هێرشی هەوایی کردە سەر کەمپی شەهید ڕۆستەم جودی لە مەخموور. هەروەها لە چوارچێوەی داگیرکارییەکاندا بە بەکارهێنانی زۆرترین چەکی قورس و تەنانەت بە بەکارهێنانی چەکی کیمیایی ڕێگەپێنەدراو لە هەرێمەکانی زاپ و ئاڤاشین و مەتینا هێرشێکی بەردەوام دەکاتە سەر ئەم سنوورانە و بەو هۆیەوە چەندین جەنگاوەری ڕێگای ئازادی و لە پێناو پاراستنی خاکی کوردستاندا شەهید بوون. هەروەها داگیرکاری ئابووری بە شێوازێکی زۆر قووڵ بەڕێوە دەچێت بە هەموو پێوەرێک. لە ئێستادا بە هۆکاری ڕێککەوتنی 50 ساڵەی تورکیا و حکومەتی هەرێم 4000 کۆمپانیای تورکیا لە ناو شارەکانی هەرێمی کوردستاندا هەن. هەروەها لە ڕووی داگیرکاری ژینگەییەوە هەر وەک چۆن ساڵی ڕابردوو دار زەیتوونەکانی عەفرین بڕیەوە عەفرینی بڕیەوە و تاڵانکردنی ئیستەش هەڵساوە بە بڕینەوەی چەندین هەزار داری خەڵکی باشووری کوردستان عەفو خاکی باشووری کوردستان و براون بۆ تورکیا و بازرگانیان بە بڕینەوەی چەندان چەندین هەزار داری خەڵکی باشووری کوردستان و براون بۆ تورکیا و بازرگانیان پێوە کراوە. هەروەها گرتنەوەی ئاوی ڕووباری سیروان و ئەڵوەن لە لایەن دەوڵەتی ئێرانەوە بووە بە هۆی وشکەساڵی و کەمبەرهەمی و تێکچوونی سروشتی لە لایەکی ترەوە ڕێکنەکەوتنی هەرێمی کوردستان لەگەڵ حکوومەتی ناوەندی و ناشەفافی و ڕادەست نەکردنی داهات بۆتە هۆی لێبڕینی مووچەی فەرمانبەران و لە ئێستاشدا بە بەرزبوونەوەی نرخی دۆلار و بەنزین و خواردەمەنی و پێداویستییەکانی ناوماڵ ئەوەندەی تر بارودۆخی هاوڵاتیان قورستر کردووە، لە ئەنجامدا قەیرانی ئابووری و نەبوونی و هەژاری و بێکاری بەرۆکی خەڵکی هەرێمی کوردستانی گرتووە، هەر بۆیە لە دژی نەبوونی مووچە دەبێت لە دژی داگیرکاری تێبکۆشین، دیسان تەواوی قەیرانەکان زۆرترین قەیرانی کۆمەڵایەتی دروست کردووە، بۆیە ئێمە وەک کەمپینەکەمان پێمان وایە سەرچاوەیەکی سەرەکی توندوتیژی و کۆمەڵکوژیە داگیرکاریەکانی دەوڵەتی داگیرکەری تورکیایە لەسەر هەرێمی کوردستان و عێراق، هەر بۆیە گرنگە ئێمە ئێمەی ژنان بە بەرەنگاربوونەوەی گەندەڵی و نادیموکراتی و تەواوی قەیرانەکان و بەرەنگاربوونەوەی توندوتیژی لەسەر ژنان و هەموو داگیرکاریەکان ببینەوە بە یەکڕیزی و یەکدەنگی ژنان هەموو هێزمان بخەینە یەک و بە چالاکی دیموکراتی بە هەڵوێست دەربڕین لە دژی هەموو داگیرکاریەکان ئاستی تێکۆشانی ژنان بڵند بکەین.